Italy. ئەمڕۆ لە ماونت ڤێرنۆن کە شوێنی نیشتەجێبوونی جۆرج واشنتن بۆ یەکێکە لە شوێنە هەرە مێژوویەکانی ئەمریکا، 150 کەس کۆبوونەوە بۆ بەشداریکردن لە پرۆسەی بوون بە هاوڵاتی ئەمریکی. ئەم 150 کەسە کە هەتاوەکو ئەمڕۆ هاوڵاتی وڵاتانی تر بوون لە پرۆسەیەکدا بوون بە هاوڵاتی ئەمریکی. I hereby declare on oath that I absolutely and Yeah, it's just beyond happy. It's like the memorable days of my life, and become U.S. citizen. Yeah, very happy. Very happy. Yes. Thank you. Thank you. We're okay. ئەمە چاوپێکەوتمان لەگەڵ ئەم خانمە کرد کە ئێستا بوو بە ڕسمی بووە بە هاوڵاتێکی ئەمریکی، ناوی ناتاشایە، خەڵکی تایلاندا و ئەڵێ زۆر زۆر خۆشحاڵم، زۆر زۆر خۆشحاڵم بە ئەم ڕۆژە، بەو هەموو بۆنانە، بە هەر سێ بۆنی بوون بە هاوڵاتی بوون، ڕۆژی 4ی تەموز و هەروەها یادی 250 ساڵەی ئەمریکا. Colombia, Cuba. I'm so excited. It's that time, the 250th anniversary. زۆر دڵخۆشم، ئەمڕۆ یادی 250 ساڵەی ئەمریکایە. ڕۆژێکی زۆر گەرمە، بەڵام هیچ کێشەم نییە. زۆر سپاسگوزارم کە دەبمە هاووڵاتی ئێرە. خێزانەکەم لێرە لەگەڵ من، کچە بچکۆلانەکەم لەگەڵمە، لەگەڵ هاوسەرەکەم. خودا ئەمریکا بپارێزێت. El Salvador. And I'm very thankful that I get to live. ڕۆژێکی زۆر مەزنە. زۆر سوپاسگوزارم کە ئەمڕۆ دەبینم و دەبمە هاوڵاتی ئەمریکا. سوپاسگوزارم. دوای ئەمەش دەچینە دەرەوە و ئاهەنگ دەگێڕین. Congratulations, you just became U.S. citizen. ئەم پرۆسەیە بۆ زۆربەی زۆریان یا بۆ هەمویان ئەتوانین بڵێین کە پڕ بوو لە هەستێکی زۆر زۆر قوڵ، هەستی سوپاسگوزاری و هەستی دڵخۆشی بەوەی کە بوون بە هاوڵاتێکی ئەمریکی لێرە، بە تایبەتی لەم ڕۆژەیە کە ڕۆژی یادی ڕاگەیاندنی سەربەخۆیی ئەمریکایە لە ڕۆژی 4ی تەموزاوە، هەروەها 250 ساڵەی ڕاگەیاندنی سەربەخۆی ئەمریکایە و جگە لەوەش لە ماڵی جۆرج واشنگتن.